ئەڤیدار ئەحمەد چۆتە گەڕەکی قاسم پاشا لەگەڵ کەونە برادەری ئەردۆغان قسەی کردو. حوسێن ئوسوود راوسێ و برادەری مناڵی ئەردۆغان بووە دەڵێت دوای ئەوە بۆ سەرۆکی شارەوانی لێرە ڕۆیی کە لە زیندانیش بەر بوو چوومە ماڵیان کۆفی دامێ گوتم ئێوە هەر چاتان خواردووەتەوە چۆنە کردوتانە بە کۆفی ئەردۆغانیش گوتی حوسێن لە زیندان زۆر شت فێربووم تا نەچیتە زیندان مشکت ناکرێتەوە خەڵکی قاسم پاشا ئەردۆغانیان خۆش دەوێت ژنێکی بەتەمەن دەڵێ ڕێک ئەڵێ حاجی ئەحمەدی باوکێتی ئەویش وەک ئەردۆغان دیندار بوو ئەم بینایەهی ئەردۆغان و باوچێتی حاجی ئەحمەد خۆیان هەر لەم بینایە بوون کاتێک ژنی هێنا هەر لێرە بوو هەتا وەکو بوو بە سەرۆکی شارەوانی ئیستانبول لێرە ڕۆشت تەیب دوو ساڵ لە من بچووکترە برادرایەتی ئێماوەندە بەهێزە کە یەکدی دەبینین ڕاستە ئەو سەرۆک کۆمارە بەڵام من پێی دەڵێم تەیوب و ئەویش بە من دەڵێ حوسێن من تۆڕنەچیم و تەیبیش سیاسەتمەدار دەرچوو بەڵام برادەری یەکدین